سڵاوتان لێبێت دوای زانیاری سەبارەت بەو شەڕە تەقەیە کە لە قەزای قوشتەپە لە شارەدێی قوشتەپە ڕوویدا دیارە ڕووداوەکە بەم شێوازە بوو ئەمڕۆ پێشنیوەڕۆ دوو لایەن دوو تەڕەف هاتوونەتە قایمقامیەتی قەزای قوشتەپە وەک دەبین لێرە بەردەم قایمقامیەتەوە بەرامبەریشی بنکەیەکی پۆلیس هەیە دیارە هاتوونە بۆ ئەم قایمقامێت بۆ دادگای بەرایی قوشتەپە دیارە هەم قایمقام هەم دادگا لە تەنیشت یەکەوەنە کەیسەکەیان لێرە بوو ئەمڕۆ ئەم دوو بنەماڵەیە هاتوونەتە ئێرە بۆ ئەوەی کە بڵێن ئەو کەیسێک کە ئەمڕۆ هەبوو دانیشتنیان هەبووە لە کاتی هاتنە دەرەوەیاندا لایەنێک کە تەڕەفی بەرامبەرە تەقە لەو لایەنە دەکات کە لە ژوورەوە دێنە دەرەوە دەست بەجێ دوو کەس بریندار دەبن وانیش تەقە دەکەن و لایەنی لایەنەکەی دیکەش ئەوانیش کەسێکیان لێ بریندار دەبێ واتە بەپێی ئەو زانیاریانە کە من تا ئێستا قسەم لەگەڵ وتەبێژی پۆلیسی هەولێر کرد لەم شەڕە تەقەیەدا دوو کەس سێ کەس بریندار بووە واتە دوو کەسیان کە چار یەکەم تەقیان لێکراوە بریندار بوونە ئێستا ئەم دوو کەسە لە پۆلیسن دەستگیر کراون بەڵام باز لەوە دەکرا بەشێک لە میدیاکانیش باسییان لەوە کرد کە کەسێک کوژراوە بەوتەی وتەبێژی پۆلیسی هەولێر هیچ کەس تا ئێستا نەکوژراوە تەنها دوو بریندار هەن ئەم دوو بریندارەش لە پۆلیس هەولێر دەست بەسەر کراون و ئەو کەسانەی کە تەقەیان کردووە تا ئێستا دیارە ژمارەیان زیاتر بووە دەستگیر نەکراون ئەوانی تر ئێستا هێزەکانی پۆلیس بە دوای ئەو کەسانن کە تەقیان کردووە دیارە و چەکەی کە لە شەڕەکە بەکار هاتووە جۆری بیکەیسی بەکار هاتووە جۆری کلاشیکۆ بەکار هاتووە و ژمارەیەک لە ئۆتۆمبیلی پۆلیس کە لێرە بوون ئی دایرەی قایمقامیەت و دادگای بەرایی دیارە بەهۆی ئەو شەڕەوە بڵێن جامیان شکێنراوە و هەروەها ئۆتۆمبیلەکانیش تاقیان بەرکەوتووە و ئەم کێشەی کە ڕووی داوە یاخود ئەو شەڕی کە ڕووی داوە هۆکارەکەی ئەو بووە کە ئەمە کێشەیەکی کۆنی کۆمەڵایەتی بووە پێشتریش ئەم دوو بنەماڵەیە یاخود ئەم دوو تەرەفە بڵێن ڕوبەڕوو بوونەتەوە جارێکی دیکە کوژرا و برینداریان لێ هەبووە بەڵام ئەمڕۆ جارێکی ترکە دانیشتن هەن دانیشتنیان هەبووە لە دادگای بەرایی قوشتەپە ئەم شەڕەتەقە لە نێوانیاندا ڕوویداوە و وەک ئاماژەم پێکرد دوو کەس سێ کەس بریندارە باز لە کوشتنی یەکێک دەکرا بەڵام پۆلیس پێڕاگەیاندین کە ئەم کەسە تا ئێستا هیچ کەسێک نەکوژراوە بەڵام ئەوانەی کە بریندار بوونە برینەکەیان تا ئاستێک سەختە و لە لای پۆلیس دوو کەسیان دەستگیر کراون و ئەوانەی تریش کە تەقیان کردووە ژمارەیان زیاتر بووە تا ئێستا دەستگیر نەکراون و پۆلیس بە دوایەوەیانەوەیە کە ئەوانیش دەستگیر بکات بەڵێ ئەم شەڕە تەقەیە پێشنێوەڕۆی ئەمڕۆ لە قەزای قوشتەپا ڕوویدا و تا ئێستا وەک دەبینن ڕەوشەکە ئاسایی بۆتەوە و هیچ ڕووداوی یاخود گرژێک لێرە نەماوە بەڵام پرسیارەکە ئەوەیە کە زیاتر هاوڵاتیان دەیکەن ئەوەیە کە ئایا بۆچی ئەم دوو تەڕەفە چەکیان پێ بووە چەکی بچووکیش نا چەکی گەورە بیکەیسی کلاشینکۆف بۆچی ئەمانە چەکیان پێ بووە و بۆچی چەک بەکار هاتووە لەم لەم دانیشتنەدا ئەمە پرسیارە کە هاوڵاتیان زیاتر دەیکەن و پۆلیس بێگومان لایەنە و هێزە ئەمنیەکان بە دوای ئەنجامی ئەم ڕووداوان کە لە قەزا قوشتەپە ئەمڕۆ ڕوویدا.